دەنگمان بۆ ئەم کەروانەیە. کۆمەڵی ئیسلامی هەر لە سەرەتای دروستبوونیەوە خاوەن هەڵوێست بووە و کارەکانی مایەی ڕەزامەندی خوا و میللەتەکەی خۆی بووە و بەرژەوەندی گەلی پێش هەموو بەرژەوەندییەکانی دیکە خستووە. هاوڵاتیانی دەڤەری سۆران هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی لە ڕابردوو و ئێستادا بەرز دەنرخێنن. گەر تەماشای هەڵوێستەکانیان بکەیت چ لەناو حکوومەتدا بووبن و چ لە پەرلەمانی کوردستان و لە پەرلەمانی عێراقیش تەماشای وەکو دەڵێن ئەندام پەرلەمانەکان وەزیرەکانی کۆمەڵی ئیسلامی بکەیت تەماشا کە ینی چۆن هەڵوێستیان چۆن بووە چەندە خزمەتیان بە خەڵک کردووە ئەو وەزارەتانی کە کۆمەڵ وەری گرتوون پێشتر زۆرێکیان هەر ناویان نەبووە بەڵام کاتێک کە کۆمەڵ دێ ئەو وەزارەتانە وەردەگرێتن ناویان دەچێتە ناوناوانەوە بە پێچەوانەوە دەبێتە بۆ وەزیرەکانی پاش خۆیان بەڕاستی ئەرچیان قورستر دەبێتن چونکە پیشانیاندا کە بەڕاستی دەوڵەتداری حکوومەتداری چۆن دەکرێتن. لیستی کۆمەڵی ئیسلامی لیستێکی بە هەڵوێست بووە، ڕاستگۆ بوونە لەگەڵ خەڵکی، هەڵوێستیان هەم وەکو یەک بووە هەم لە پەرلەمانی کوردستان هەم لە پەرلەمانی عێراق، بەڕاستی کۆمەڵی ئیسلامی ڕابردوو شەهایدی ئەوەیە کە ئێمە دەنگی پێ بدەین. کۆمەڵی ئیسلامی کوردستان لە مەیدانی کارکردنیدا هەر کاتێک نادادی و گەندەڵی کرابێت بەردەوام بەڕووی ستەمکاران وەستاوەتەوە و دژی نادادی بووە بۆیە ئێستا بۆتە هێزێکی خۆشەویست لای خەڵکی کوردستان و هاوڵاتیانی سۆرانیش لیستی 104 کۆمەڵی ئیسلامی و کاندیدانی بە شایستەی ئەوە دەزانن دەنگ و متمانەی خۆیان پێ بدەن. من وەک هاوڵاتیەکی شاری سۆران لەبەرئەوە دەنگ بە کۆمەڵی ئیسلامی ئەدەم چونکە کۆمەڵی ئیسلامی لە ڕابردوو ئەوەی سەلماندووە کە شیاوی ئەوەیە دەنگی پێ بدەم هەم لە کوردستان و هەمیش لە نوێنەرانی عراق ئەوەی سەلماندووە کە پەرلەمانتارانی کۆمەڵی ئیسلامی خاوەنی هەڵوێست و مەوقیفی جەریئانە و گەندەڵی، ڕوبعە مووچەیی و شەق لە مامۆستا هەڵدان، ڕێنی مامۆستا ئاینی سووتان، ڕێز لە یاسا نەگرتن و بێڕێزی کردن بە ڕۆژنامەنووسان، بۆ ئەوەی بێین ئەمانە هەموویان چارەسەر بکەین پێویستە هەڵوێست بنوێنین ئەو جارەیان دەنگ بە کەسانێک بدەین کە جوامێرانە و مەردانە هاتوونەتە مەیدان بۆ چارەسەرکردنی ئەو کێشانە و دووبارە داوا لە هاوڵاتیانی بەڕێزەکەم مەردانە و جوامێرانە ئەو جارە دەنگ بە کۆمەڵی ئیسلامی بدەن. ئێمە وەک هاوڵاتیانی قەزای سۆران دەنگمان دەنگمان دەنگی کۆمەڵی ئیسلامیە ڕەنگمان ڕەنگی کۆمەڵی ئیسلامی پشتیوان بەخوای گەورە لەبەرئەوەی کە کۆمەڵی ئیسلامی هیچ کات هیچ کات بەرژەوەندی تاکیەکانی بەرژەوەندی حیزبیەکانی نەخستۆتە پێش بەرژەوەندی گشتی یەکڕیزی کوردی پاراستووە لە عێراق و نەبووتەوەی پەرتەوازەبوونی کورد بە شێوازێکی گشتی. هاوڵاتیانی هەرێمی کوردستان هەمیشە لەلایەن دەسەڵاتەوە مافیان خوراوە و چەوسێنراونەتەوە، پارتی و یەکێتیش دەسەڵاتەکانیان قۆرخ کردووە و دەستیان بەسەر بژێوی ژیانی هاوڵاتیاندا گرتووە و نان و ئازادی هاوڵاتیانیان سنووردار کردووە، بۆیە ئێستا کاتی ئەوەیە هاوڵاتیان بە دەنگەکانیان تۆڵەی خۆیان لە دەسەڵات بکەنەوە و دەنگی خۆیان بە لیستی 104 ی کۆمەڵ بدەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.